نییە من باوکە لە ماڵ من لێرایشەکە خوێندن و ڕۆشنبیری منداڵ چەندێ پێویستی بەوەی کە تە لە ڕووی پزیشکی و زانستیەوە دەرمانی پێ بدەیت و چاودێری بکەیت ئەوەش لە ڕووی دەرونیەوە گرنگە لە سکی دایکەکان مناڵەکە فرۆشراوە بە خەڵکی دەوڵەمەند هەر کاتێ وێنە وەرزش لە قوتابخانە لە پۆل کرایدرەوە بەس تەختەکانە مێننەوە ڕۆژی جیهانی منداڵانە و دەچینە لای کۆمەڵێک مناڵ تاوەکو بزانین لە کۆی 41 ماددا هیچ کامیان لە مافەکانی خۆیان دەزانن یەخودنا ئەوەی لە قوتابخانەیە دەڵێت مافی خوێندنم هەیە و ئەوەی لە بازارە دەڵێت مافی کارکردنم هەیە بێ ئاگاشن لە ڕۆژی جیهانیەکەیان خۆڵا فروشنە ئاو استفادە نیە هیچ نیە من باوکە لە ماڵ و من لێرە ئیشەکە فروشنە ئاو وعلاقة فروشي أو من أمو فروش عربة أي مدرسة هي س س سبع يعني هي وس سينية بيانج ها تو كم عفكاني خوتو زاني لا والله نازاني إيه هي بلام السنة ما ببوني أو يخليني كم بوتو جاكم امتحانات جوان زيكا بيتو أبي بس رجعي كتابة كان ما طاق انتاكو بو امتحانات درجة طاوة بيني خندنو روشن بيري أزاني ما فكاني خوتشو؟ والله لبيرم نما هو بخوش لا لبتاقانات كيريا كدي ما فكاني خوتشو؟ بلي بس لبيرم شوتو ليكي شش روشي جيهاني من الله بلي وتەبێژی بەڕێوەبەرەتی تەندروستییە و باز لە ئاستەنگەکانی کەرتەکەیان دەکات کە بەهۆیەوە مافی منداڵان پارێزراو نابێت هەرچەندە هەموو هەوڵێک دەدەن لەڕێی خێرخوازانەوە ئەو مافەی منداڵان دەستەبەر بکەن کە لە مادەی شەشی جارنامەی گردوونی مافەکانی منداڵدا هاتووە دەڵێت هەموو منداڵێک مافی ژیانی هەیە و ئەرکی دەوڵەت و دەسەڵاتیشە بە هەموو توانایەوە مافی ژیان و گەشەی سروشتی منداڵان دابین بکات و بیپارێزێت ئێمە هەمیشە یەک خاڵ هەیە جەختی دەکەینەوە لە ڕۆژی جیهانی مناڵاندا لە ڕۆژی جیهانی شێرپەنجە کە تایبە شێرپەنجەی مناڵە ئەوەیە منداڵ چەندێ پێویستی بەوەی کە تە لە ڕووی پزیشکی و زانستیەوە دەرمانی پێ بدەیت و چاودێری بکەیت ئەوەش لە ڕووی دەرونیەوە گرنگە چونکە ڕەنگە دەرونیەکە زیاتر بۆ منداڵەکە سوودی هەبێ و لێی تێبگات لە ڕووی جەستەییەوە ئێمە وەکو کەرتی تەندروستی ئەتوانم بڵێم لە ناوچەکە بە شێوەیەکی گشتی و لە پارێزگای سلێمانی بە تایبەتتر توانی ومانە خزمەتگوزاری تەندروستی تا ئاستێکی باش پێشکەش بە مناڵان بکەین چونکە بێگومان ێکە لەو مافانە مافی پاراستنی تەندروستییانە هی مناڵان و لە ناوانەش ئێمە نمونەیەکی جوانمانەیەکە نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەد ڕەشیدە کە خۆت دەزانی لە ماوەی ئەم چەند ساڵی ڕابردوو چەندین هەنگاوی نوێ چەندین نوێژنکردنەوە و بەشی نوێ دروست کراوە و ئەمەش بە سوپاسەوە بەشێکی لەلایەن حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی و بەڕێبەرایەتی گشتی تەندروستی بۆ بەشێکیشی لەلایەن توان بڵێم لایەنی سیاسی و هەروەها خێرخوازان و سەرمایەداران بووە و چەند نوێژنکردنەوەیەکی تریش کە لە نەخۆشخانەکانی تریش کراوە بە هەمان شێوە و بەشێکی تر ئێمە کە هەمان نەخۆشخانەی هیوا بەشی مناڵانە خۆت دەزانی کە شوێنێکی زۆر زۆر هەستیارە ئەتوانم بڵێم مناڵ لە زاخۆ دابەس ڕەسەردانی ئەم بەشە دەکات دەبەرەوەی پۆلێک پزیشکی ماندوونەناس و کارمەند و هەتا کارگوزار لەو بەشەدا خزمەت دەکەن کە توانیوانە بە هەموو لایەک دۆخەکە ئەتوانم بڵێم یعنی بۆکو بڵێی دۆخی دروستکەن وا بکەن ئیتر هەموو کەسکەیەتە ئەم بەشە دڵنیابێت لەوەی کە لە ڕووی تەندروستیەوە لە ڕووی زانستیەوە لە ڕووی دابینکردنی چارەسەرەوە باشترینی بۆ پێشکەش دەکرێت لە مادەی حەڤەی جارنامەی گردنی مافەکانی منداڵ هاتووە دەڵێت گرنگترین و سەرەکیترین ئەرکی ئەستۆی دایک و باوک و بەخێوکەرانی منداڵ ئەوەیە کە پێکەوە هاوکاری منداڵان بکەن و بە دروستی پەروەردەیان بکەن و بایەخیان پێبدەن بەڵام بایەخ پێنەدان و پشتگوێخستنی منداڵ کە یەکێکە لە توندوتیژیەکان لە ئێستادا لەلایەن خێزانەوە بەکاردەهێنرێت نەک هەر لە کوردستان بەڵکو جیهانی سەرقاڵ کردووە لە کوردستان چەندین جۆر توندوتیژی دژی منداڵان بەکاردێت و ڕێکخراوی منداڵ پارێزی کوردستان باز لە حاڵەتەکانی توندوتیژی ناو ناوەندەکانی خوێندن دەکات دیارە توندوتیژیەکان لای ئێمە با بڵێین جەستەییە
وتی ناشرینە بەرامبەر بە مناڵ یان دەستدرێژی سەکسیە هەروەها ئیهمارکردنە و ئێساق شتێکی تر هاتوو تەکایەوە کە لە ئەوروپا لە دنیای پێشکەوتووە ئیشی لەسەرەکەن کە پێوترێ مۆبەکردن مۆبینگ جۆرێکە لە ئیهمارکردن بەداخێمە تایسە نەمانتوانی وەکو پێویست وشتێکی پێویستی بۆ بدۆزینەوە بەس تقریبەن ئەویش هاتووەتە بواری توندوتیژیەوە لەم بارودۆخەیە کە باسەکری ئێمە زۆر ڕۆپێویمان کردووە با بڵێ ئەحساڵمان کردووە بۆ ئەو توندوتیژیانە دیارە پێناسەکانە ڕووک باسکرد لای ئێمە جیاوازە خۆشبەختانە ئەوەی کە ئێمە زۆر لێ ئەترسان دەستدرێژی سەکسی بوو بەڵام لە ناوەندی خوێندن لە شوێنانی کە مناڵ با بڵێن شەوەیەکی ڕەسمی ئەخوێنێ لێ یانی نەکا زۆر زۆر کەمە ئەتوانی بڵین دەگمەنە یعنی ئەگەر هەبێ حاڵەتان نەبوو بە دیاردە بەڕاستی ئێمە جێگای دڵخۆشی ئێمەیە ئەوەی تێبینیمان کردبێت لیانی مناڵان زۆر زۆر کەم بۆ لە خوێندنگاکانە چکە بۆی مە کوڕێکخرای مناڵ پارێزی کوردستان خولمان کردوەوە بۆ مامەساکان هەندێک جار توندوتیژیەکان بێمەبەست و ناڕاستەوخۆن بەڵام کاریگەری گەورە بەجێ دەهێڵن بە نمونە ڤایرۆسی کۆرۆنایە کە جگە لە داخستنی دەرگای ناوەندەکانی پەروەردە و فێربوون بەڵام دوای کەمێک ئاسایی بوونەوەی دۆخەکەش قوتابخانەکان نەبوونەتەوە لانەیەک بۆ دڵخۆشی و ئاسوودەیی منداڵانی خواردتەمەن هەژدە ساڵ وەکو وەزارەتی پەروەردە پابەندی بەسەر جەبنەمەکانی مافەکانی مناڵ کە لە نەتەوەیەکگرتوەکان دەردەچێت ئەو مافانە وا لە سەرجەم قوتابخانە و خوێندنگاکاندا تا ڕێنمایی پێدەرکراوە و ئەو ڕێنمایانەش لە زۆربەی قوتابخانەکانە ئێستا بە تایبەتی هاوڕێی مناڵ و قوتابخانەی کاوڕێی منداڵن بە جوانی لە زۆربەی شوێنەکانە هەڵواستەوە بە تایبەتی بەرنامەی بریتیش کانسڵ زۆر ڕۆڵی کاریگەری هەبوو لەم بوارەدا ئەوەیشی کە تۆ باسی دەکەی بە نیسبەت وەرزش و وێنە ئێمە من یەخشت دەڵێم لێرا تەنها یەک قسە دەکەم بۆ لەسەر ئەمە هەر کاتێ وێنە وەرزش لە قوتابخانە لە پۆل کرایدرەوە بەس تەختەکانە مێننەوە یعنی کەسی تیان چکە قوتابخانە خۆشیەکانی قوتابخانە بە هونەر و وەرزشەوەیە هونەر و وەرزش لێ بکەیتەوە شتێک نامێنێ کە پێی بڵێن خوێندن کەواتە ئەوە لە مەبدەی وەزارەتی پەروەردایە بەڵام بەهۆی کۆرۆناوە ئەم چالاکیانە هەمووی ڕاگیراوە چێژەری یاسایە لە بەڕێوەبەراتی توندوتیژی دژی خێزان نایشارێتەوە بەردەوامە و خێزانانەی کێشە و گیر و گرفتیان هەیە منداڵان قوربانین و بەشێک دەبن لە ئاڵۆزیەکان مامەڵی دادوەر لەگەڵ یان جیاوازە ئەو ئێمە وەکو بەرەبەرەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزان عادەتەن مامەڵەمان لەگەڵ خێزانەکانە هەیە و کەیسی مناڵان کەمترێنە لای ئێمە و عادەتەن ئەو کەیسانەشی کێنە لای ئێمە ئێمە ئیشیان بۆ ئەکەین نەوجەوانن و کە لای ئێمە ئیشیان بۆ ئەکرێت دواتر کەیسەکان ئیحالە ئەبێ بۆ بڵێن بکەی پۆلیسی نەوجەوانان لەوێ کارەکانیان بۆ ئەکرێ بەڵام ئەو کەیسانی کە عادەتەنە نە لای ئێمە زیاتر ڕووبەڕووی توندوتیژی جستەی دەرونی بوونەتەوە یاخود تەحارشی جنسیان پێکراوە دادوەری ئێمە عادەتەن ئەوان دادوەری تایبەت بخوایانێ بڵێن کەیسی مناڵان دادوەری ئێمە هەر ئەوەندا کە ئیفادەی ئەوانی وەرگرت دواتر کەیسەکانیان ئیحالە ئەکا وەکو پێم وتی زۆر کەیسەکانیان لای ئێمە نامێنێتەوانێ بۆیە زیاتر دادوەری خۆیان مامەڵەیان لەگەڵەکە تەبعەن کەیسی مناڵە بێ نهێنی بێ شاراوە بێت و عادەتەن ئەو کەیسانەش کە زیاتر پەیوەندی بە تەحەرشی جنسی و ئەم شتانەوە هەیە ئەو دادوەر بە نهێنی کەیسەکانیان ئەبینێت چونکە بۆی لە دوا ڕۆژرا کاریگەری نەرێنی نەبێ لەسەر مناڵەکە ئەبێت مامەڵی زۆر تایبەت لەگەڵ مناڵانە بکرێت زۆر زۆر پەرلەمانی کوردستان بێ ئاگانیە لەو توندوتیژیانی بەرامبەر منداڵ ئەنجام دەدرێت جۆرێک بازرگانی نەبیستراویش ئاشکرا دەکات مناڵ خۆی ئەرکەکان فرەچەشنن سەبارەت بە دابینکردنی مافەکانی مناڵ یەکەم شت لە خێزانەوە دوایم لە سیستمی پەروەردەی و پاشان لە ناو کۆمەڵگەوە مناڵ ئەگەر لە ناو خێزانە ئاشنا بکرێ بە هەموو مافەکانی بە دەستەبەرکردنی پێداویستیەکانی بە ناونانێکی شایستە بۆ مناڵەکە و ناوێکی شەرمهێن نەبێت و بەردەوام بەرجەستەکردن و دابینکردنی هەموو مافەڕەواکانی مناڵ لە ڕووی خوێندن لە ڕووی بەخێوکردن لە ڕووی پێداویستیەکانی تەندروستی لە ڕووی پێداویستی تەرفیهی و خۆشگوزەرانیەکان مناڵ لەوێ ئاشنا ئەبێ بە کۆمەڵێک مافی سەرەتای خۆی مناڵ لە زۆر شوێن بەرەنگاری توندوتیژی ئەبێت یانی ئەوەی کە من بۆ خۆم بیستوومە
يعني كا زور جاقي داغ بوا منال هبوا لسكي دايكيا بوا لبرو خزانكا لروي دارايي ودارايكي نزميان هبوا نانتواني ومنالكا بخبكن لسكي دايكا كان منالكا فروشرا وبخلكي دولة من ليرا ودلنيا دبين كهريكا لتندو تيجي دروني كانو جستي كانو عراسان كرنو دزريجي سيكسيو بازرگاني پیو کردن بمندال لهرمي كردوسان انجام دادريت لخاتك دا ولاتي عراق لناوراستي سال 1994 و انداما لجارنامي گردوني ما فکاني مندال كا با 41 مادة پارزگاري لمندال دكاتو ما فکانيان دا پارزيت